شێوازی وێرشکردنی خودی و کارەکەیمان پێ بڵێ دواتریش بتوانین پرسیار لە جناب بکەین. بەڵێ، دوای ئەوەی بەمەبەستی ڕووماوکردنی فەر و چالاکیەکان یاخود بەمەبەستی ڕووماوکردنی ڕەوشی دەنگدان لە هەولێر هاتینە هەولێر و پاشانیش بەمەبەستی ڕووماوکردنی چوینە ناحیەی کەسنەزان. لە ناحیەی کەسنەزان چەند لێدوانێکمان وەرگرت. لەو کاتی لێدوان وەرگرتنە زیاتر لە 200 کەس لەنگری لەیانێک بوون هێرشیان کردە سەرمان و بە دار و بە ئاسن و بە بەرد لێمانیاندا. هاوکاتر لەو کاتەیە ئەمنێر و با بڵێین کامیرەمانی کەناڵی ئاسمانی کەرکووک بریندارن و ئێستا وەزاکە هێور بووەتەوە. بەڵێ، دەری ئاکرێ بزانین ئەو کەسانەی کێ بوون یاخود دەستگاکانی ئاسایش لەوێدا نەبوون بۆ چارەسەرکردنی و کێشەیە؟ ئەوان هەوڵیان چۆن بوو؟ ئەوان چیان کرد؟ بەڵێ، وەکوتم لایەنێکی دیاریکراو بوو لەوێدا هێرشیان کردە سەرمان زیاتر لە 200 کەس ئەبوون و سوڕەکانیشمان لایە هەموو ڕیک کراون. زیاتر لە 200 کەس ئەبوون و ئەتوانین بڵین لایەنێکی دیاریکراوی باڵای ئەوێ بوون کە هێرشیان کردە سەرمان لە کاتی کارکردنی خۆماندا بوو. بەڕای جەنابت، هۆکاری هێرشکردنەکە تەنها بووە دەگەڕێتەوە کە ئێوە وەکو کەناڵی ئاسمانی کەرکووک لەوێدا ڕۆشتنە بۆ ڕووماڵکردن یاخود چی هۆکاری بووە؟ ئەوەی کاری پیشەیی ئێمە کارێکی پیشەییمان کرد کە هەستێ لایەنەکەمان وەرگێت چێ هەستێ لایەنەکەی ئەوێمان وەرگێت بەوەی کە چی پارتی چێژەدی وە چێ ئەو کەسانی کە ناویشان نەهاتبووە. بەڵام لەلایەنی با بڵێن لەلایەنێکەوە هێرشکرایە سەرمان و کامێرا و با بڵێن لێدانێکی زۆر ماخواد و کامێراکانیان حجز کردین و ئێستا کامێراکان بە هەموو چۆنڵەی هەوڵێکی زۆر دراوەتەوە پێمان و ئەوەی جێری با بڵێن باسکردنیشە برایانی ئاسایشی ئەوێ تا ئاستێکی زۆر ئێمەیان پاراست. بەڵام بەڵێ، زۆر باشە. دەریا، ئەگەر بکرێ ئێستا بەڕێزت وردەکاریمان دیت سەبارەت بە چوونەتی بەڕێوەچوونی پرۆسی دەنگدان لەو بنکانەی کە جەنابتان لەوێدا بوونە. بەڵێ، ئێمە بەمەبەستی ڕووماوکردنی بانگەشەی هەڵبژێن پرۆسەی دەنگدان ناو شاری هەولێرمان بەسەر کردەوە و کۆمەڵێ بنکە و بنکەکانی ناو شاری هەولێرمان بەسەر کردەوە. ناو شاری هەولێر تا ئاستێت پرۆسەکە باش بەڕێواچوو. بەڵام لە جارەکانی تریش هاوتم لە خروقات بێبەش نەبوو بەوەی کە کۆمەڵێ خەڵک دانرا بوون کە هەمیشە چاودێری چڕی سەر ڕۆژنامە نووسانیان دەکرد لە ناو بنکەکانی دەنگدان و لە دەرەوەی بنکەکانی دەنگدان بە هەمان شێوە و پاشانیش لە دەرەوەی بنکەکانی دەنگدان کۆمەڵێک کەس دانرا بوون کە تا تەمەنیان لە خوار تەمەنی با بڵێین 15 ساڵەوە بوو، لە خوار نزیکەی 10 ساڵ بۆ 12 ساڵە بوون. ئەو کەسانە دانرا بوون لۆگۆ و پۆستکارتی هەندێ لایەنیان بەدەستەوە بوو یاخود لایەنێکیان بەدەستەوە بوو کە تا ئەو کاتە بانگەشەیان بۆیە کردو بەدەست ئەو مناڵانەوە بوون. هەر کەسێک تا دەنگەرێکە چوو ئەو کەسانەیان ئەنار بۆ ئەوی دەنگ بدەن بەو کەسانی. زۆر باشە. دەریا، لەو بنکانی کە ئێوە سەردانتان کردبوون هاوڵاتی هەبوو کە بەهۆی ئەوەی کە ناوی ناتوێتەوە مافی دەنگدانی بفەوتە دەکەی لێدوانی یەکێک لە بەڕێوەبەرانی بنکەکان باسی لەوە کرد بە تایبەت ئەو جۆرەی کە ناویان نەهاتوێتەوە ئەو کەسانن کە یەکەمین جارە دەنگەدەن بەپێی قسەی ئەو کەسەی کە ئێمە شوەرمان گوتە بەپێی سەرچاوەکە ئەو کەسانە ئەو کەسانە بن. زۆر باشە. ئەگەر بێتە سەر ڕێژەی هاوڵاتیان بەتایبەت لە کاتی دانیڕۆدا ڕێژەکە جیاوازی بوو لەگەڵ کاتی سەرلەبانی بە شێوەیەکی بەرچاو داهاتن بۆ بنکانی دەنگدان؟ تا ئێستا کۆمیسیۆن هیچ ڕێژەیەکی ڕەسمی ڕانەگەیاندووە. بەڵام هاوڵاتیان تا ئاستێک گەرموگوڕیان تێوە دیار بوو. بەڵام وەک خۆشیان وتیان ئاماژان بکرد ئەمە مانای ئەوە نییە کە سەد لە سەد هەموو کەس هاتبێت. بەڵام گەرموگوڕێکی پێوە دیار بوو. بەڵێ، کۆمیسیۆن کەی کۆنگرێ دەبەستێ بۆ دەرەنجامەکان یاخود بۆ ڕێژانەکە دەربکەوێت؟
کمیسیون تا هسته هیچ نه بلاو کراوه نه لدوانه هیچ کشی نه وجوه لباره بلاو کدنوی در انجام کن بله دریا کامران سپاس بزن ارکانی برازد استاش دستین لای تها لسمسمال واتا اصلا و دبیم کاتو باش هم کاتو باش تها سلام بخیر سپاس بابزانین لسمسمال پروسی دنگدان شون برای وشو اگر بکره برای زانیاری من پیابده